چی ئەگەر ڕۆژێک لە ڕۆژان لە خەو هەستای هەر وەکو ڕۆژێکی ئاسایی، بەڵام لە پڕ بۆ دەرکەوێت کە هەر 8 ملیار مرۆڤەکەی سەر زەوی بوون بە یەک، واتە ئاگایان لە بیرکردنەوەکانی یەکە، ئاگایان لە جوڵەکانی یەکە و پێکەوە قەرار دەرەکەن و هەموو یادەوەریەکان یەکتریش ئەزانن. ئەمەی کە بۆم باس کردن زنجیرەی Pluribus ە کە ئەم ماوەیە زۆر باویەتی و ئەڵێن دەرهێنەرەکەی Breaking Bad دروستی کردووە. بەڵێ ئەم زنجیرەیە لەلایەن ڤینس گیڵگنەوە دروست کراوە کە دەرهێنەر و دروستکەری Breaking Bad و Better Call Saul ە. وەرن لەم ڤیدیۆیە بێ spoil باسێکی بکەین و ئەمە بڕگەی پێشنیاری زنجیرەیە. بە نمونەیەکی ئاسانتر بۆی لێم تێبگەن، بۆ نمونە من، جۆن سینا، حەمە کوردش، لیۆنێل مێسی، چیتر لیۆناردۆ دیکاپێریۆ، هەموومان ئاگامان لە کردارەکانی یەک و بیرکردنەوەکانی یەکە و هەمووشمان یادەوەریەکانی یەکە زانین. لەگەڵ ئەم چیرۆکەیە کە باسم کرد، لە 8 ملیار نەفەرەکە تەنها 12 نەفەر وایان لێ نەهاتووە، واتە ئەو 12 نەفەرە وەکو مرۆڤی ئاسایی ماونەتەوە و نەکەوتونەتە حاڵەتی 8 ملیارەکەوە. یەکێک لەوانە کە کارەکتەری سەرەکیە بە ناوی کێرڵ، ڕۆڵەکەی لەلایەن ڕیاسی هۆرنەوە بەرجەستەکرێ کە ڕۆڵی سەرەکی لە زنجیرەی Better Call Saul ا هەبوو. واتە ڤینس ئەکتەرێکی خۆی هێناوەتەوە ئەم ڕۆڵەی پێ بەرجەستەکە و ڕیاسی هۆرن یەکێکە لە ئەکتەرە زۆر شازەکان. ڕۆڵی کێرڵ لەلایەن ئەوەوە بەرجەستەکرێ و هەوڵی ئەوایە کە ئەم شتە نەهێڵێت و چارەسەرێکی بۆ بدۆزێتەوە. جایتر کێرڵ ڕۆماننووسێک یاخود با بڵێین چیرۆکنووسێکی بەناوبانە و چیرۆکی فانتاسی و خەیاڵیە نووسێ، واتە نە زانایە نە دانایە، بەڵام ئەیەوێ 8 ملیار مرۆڤەکەی سەر زەوی لەم ڕووداوە ڕزگارکە و 8 ملیارەکەش ئەیانەوێ کێرڵ وەکو خۆیان لێ بکەن. جا ئەم زنجیرەیە منم توانین زۆر بە جوانتر و باشتر چیرۆکەکەیتان تێبگەیەنم و بۆتان باسکەم، لەبەرئەوەی زۆر شتی تیایە نەموتووە لە ڤیدۆکەیە. هۆکارەکەی چییە؟ وەکو ڕێزێک بۆ ڤینس گیڵگن نامەوێ لێتان spoil کەم، ئەمەی خۆتان بینەری بن، چونکە زنجیرێکی زۆر جیاوازی دروست کردووە، زۆر زۆر شازە. تام دقیق قسەتان بۆکەم 7 episode ی هاتووە، هەر بۆیە rating ێکی نایامێ، خۆی 9 episode ە، هەفتەی دانەیەک بڵاو بێتەوە، ئێستا 7 دانەی بەردەستە. ئەتوان بڕۆن بینەری بن، بەجدی بەدڵمە و کە کۆتایی هاو بەدڵنیاوە قسەی لەسەرەکەمەوە. هیوادارم ڤیدیۆیەتان بەدڵ بوو بێ و share ی بکەن لەگەڵ هاوڕێکانتانە، وەگەر follow نەکردون follow یش لە بیر مەکە و ئێوە خۆشەویستن، پێم خۆشە زنجیرەیەکی باشی وەکۆمە ببینن. خواتان لەگەڵ.